گەڵی ند ۆژێکگە بپرسی بالاای عراق و تورکیا لە رەگەی لێدانی ڕۆژنامەوانی و بەیانامەوە هالوێستەکانیان دەخست و بەڵام ئەمرۆ حکوومەت عراق ئەو کۆنااق تێپاندند و ڕێ شوێنەکانی بەرامبەر لە شکرکێشی سوپای تورکیا بردا قۆنااخی کینیە و باوێزی ئەو وڵاتی لە بەغداد بانک هێش کرد حم جمال و تەبێژی وەزارەت هیدرەوەی عراغ ڕگەان ئەمۆ فاروق قیماخچشی باڵوێزی ترکیان لەەغداد بان هێش کردو و یادا شتێککن ناڕەزیاتتی تونگیان سەبارەت بەلێدوانە بێزار کارەکانی ڕجبای بدوغان س کۆماری تورکیا لەبارەی عێراق ومانەوەی هێزەکانی تورکیا لە خاکی وڵاتەکەیان ئاراستە کردووە. تبژ وەزارەتی دروویێراقامماژی بەوەش کرد هەڵستی عراغڕونە لەباری بوونی هێزەکانی ترکیاوە بوونی ئەوو ێزانە بەلای عراقەوە کارێکی بێزارکەرە وتیشی، وەزارەتی دەرەوە بەردەوام دەبێت لە هەوڵات دیبللومااسەکانی لەسەر و پررس. لەسەر ئاستسی شقام عراقیش کاردانەوەی توندی لا نەسیاسەکان بەردەوا ملو چوارچێێژدا مختدا صد ڕێبری ڕوتی صدر لە وەڵام یکەک لە شوێنکەوتانی دا لەباری بوونی هەزەکانی تورکیا لە ێراق ڕیگەندوە پێویست ئەردوغان بە ڕێزی خۆیەوە عراق جێبهێت پێش ئەوەی دەربکرێن سادووتیشی ئەگەر ڕێککەوتنی نێود دەوڵەتی و هەرێمی هەیە بۆ هاتنی هێزەکانی تورکیا بۆ عراق ئەوە پەیوەندی بە عێراقوننیە. بەەرورد بە پێکاتەکانی تر هەلوێستی سونەکان لەباری و پرسە نرمترە نوێنەرانی و پێک کاتەیە خۆیان لە لێدوانی تند دژی تورکیا بە دووردەگرن ئەحمد مەساری سەرۆکی فراککسێنی هاوپییمانی هێز عێراقەکان لە ئەنجوممەنی نوونەرانی عراغ ڕایگەیان ئەوان دەزوردان لە کاروباری ناواخۆی عراغڵب دەکەنەوە بە پێویستی شی دەزانن حکوومەتتی عراق لە ڕێگەی پەیوەندی دیبللومااسەکانیەوە ئەو کێشەیە لەگەڵ تورکیا چارەسەر بکات. هاپەیمانانی دەوڵەتی یاسا لە ئەنجومنی نۆێنەرانی عراغداوا لە حکومت دەکات ڕێگە بەکردنەوەی بارگاکانی پکەکە لە شاری بەغدا بدات کە پێشتر بە فشاری تورکیا و ئەمریکا داخراون. ئاواتەنی ئەمە پارلمانتاری هاوپەیمانانی دەوڵەت یاسا لە بەیانامەیەكداڕایگەیان پارتی کرێکارانی کوردستان هیچ مەترسیەکیان بۆ سەر ئاساایشی عراق دروزن نەکردو و. هیچ دەستێورددانێکیش لە کاروباری عێراق ناکەن تەنهاشار لە دژی ڕێکخراوی تلوروستی داعش دەکەن کەلایەن ڕەجبەی بردوغانەوە پشتیوانی دەکرێن. ماژەی بەوەش داوە لە ماوەی ساڵانی ڕاببردوودا، بارگاکانی پکەکە بە فشاری تورککییا و ئەمریکا لە شاری بەغدا داخران. بۆی ئێستا پێویستە لەسەر حکوومەت ڕێگە باکردنەوەی بارەگاکانیان لە بەغدا و شارەکانی تری عێراق بدات بە شێوەیەکی ئاشکاو ڕسممی. عراق بەدەوامە لە ڕەوانەکردنی هێز بۆ دەورەرری شاری موسڵ و لەو چوارچەوە هێشدا هێزێکی تایبەتی لە میحواری خازرەوە بەرەو هێڵەکانی پێشەوەی موسڵ بەڕێکوت سوپای عێراق لە هەوڵەکانی بۆ کۆنتۆکردنەوەی شاری موسڵ بەردەوامە و لە ێستشدا سەرقای جوڵاندنی هێز بۆ دەوروبریە و شارە لەو چچێشدا هێزێکی سوپی عراق کە لە هێزێکی دژاتیرۆ و هێزە تایبەتەکان پێگاتبوون با کەرەسە و کەلوپەلی ەرربزیەوە دوای گەشتیان بەناوچەی خازر. لە خۆراڵاتی شاری مووسڵ بەرەو هێڵەکانی پێشەوە بۆ ڕوووبڕوو بنەوەی دا ئاش جووڵەیان پێکرا سوششی ئەو کورد و تورکمان برای ییکی نوی جیاوازێک لە نێوان ماندە تش بەخوا پێکه دەڕوین بۆ مووس. سلااوان لێبێت ئێمە لە بەخداوە هاتون بەرەو مووسڵ ئێمە لە هێزی ڕبەڕبوونوی ترۆری سپایان پشت بخوا مووسڵ دەزاد دەکەین لە ڕوین هە بۆ بەخدا و کەزانەکانیش دەگەڕیینەوە بۆ بوس. سوپ عراق دەەیەوێت لە چۆن قۆلێکەوە هێرشکە سەر ممسڵوو ئازادی بکاتەوە و لە ماوی چەند هەفتێ رابرردشدا جموجۆڵەکان بۆ دەستپ پێکردنی و پراسسیۆنی کۆنتلکننەوە ئەو شارە چرراونەتەوە. شاری موسڵ لە مانگی حوزێرانی ساڵی 1940واردەوە لەلایەن ڕێکراوی تیرۆسی داشەوە کۆنتترۆل کراوە.